بەناوی خوای گەورە سڵاوتان لێبێت بەڕێزان تەمەنی خولی چوارەمی پەرلەمانی کوردستان دە مانگ و 22 ڕۆژی ماوە و هیچ هەوڵێکی جدیش نییە بۆ کاراکردنەوەی پەرلەمانی کوردستان ئەزمموی کاری پەرلەمانی لە هەرێمی کوردستان بۆی دەستبردن بۆ پرسی یاسای سەرۆکایەتی هەرێم لە بەردەم مەترسیدایە و نازانرێت خەباتی کاری پەرلەمانی لە کوردستان بەرەو کام ئاراستە دەڕوا ئاراستەیەک پەرلەمانێکی کارا یاخود پەرلەمانێکی ملکەچ بۆ حیزبەکان بە میوانداری رێک لە بەڕێزان لە ستۆدیۆی سەرەکی سالار محمود ئەندامی پەرلەمانی کوردستان هەروە لە سۆرانەوە مەڕوان گەڵاڵی سەرۆکی فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی تاوتوێی ئەم پرسە دەکەین لە سەرەتادا راپۆرتێک دەبین دواتر لەگەڵ میوانەکانمان درێژە بەم پرسە دەدەین. تەمەنی خولی چوارەمی پەرلەمانی کوردستان دە مانگ و 22 ڕۆژی ماوە و هیچ هەوڵێکی جددیش نییە بۆ کاراکردنەوەی پەرلەمانی کوردستان. هەڵبژاردنی خولی چوارەمی پەرلەمانی کوردستان ڕۆژی 21 ی نۆی 2013 بەڕێوەچوو. ڕۆژی شەش ی یانزەی 2013 یەکەمین دانیشتنی خولی چوارەمی پەرلەمانی کوردستان ئەنجامدرا. ڕۆژی 28 ی چواری 2014 هەڵبژاردنی دەستەی سەرۆکایەتی پەرلەمانی کوردستان ئەنجامدرا. یوسف محەمەد لە بزوتنەوەی گۆڕان بە سەرۆکی پەرلەمانی کوردستان و جەعفەر ئیبراهیم لە پارتی دیموکراتی کوردستان بە جێگری سەرۆکی پەرلەمان و فەخرەدین قادر لە کۆمەڵی ئیسلامی بە سکرتێری پەرلەمان هەڵبژێردرا. خولی چوارەمی پەرلەمانی کوردستان پێش پەکخستنی تەمەنی کارکردنی ساڵێک و یانزە مانگ و شەش ڕۆژ بوو، واتە 705 ڕۆژ. ڕۆژی شەشی یانزەی 2013 یەکەمین کۆبوونەوە ئەنجامدرا، دوای ساڵێک و یانزە مانگیش لە دوانزەی دەی 2015 پەرلەمان پەکخرا، هۆکاری پەکخستنی پەرلەمانی کوردستانیش ئەگەڕێتەوە بۆ دەستبردنی پەرلەمانی کوردستان بۆ یاسای سەرۆکایەتی هەرێم لە هەردوو دانیشتنی 23 حوزەیران و 19 ئابی 2015 بە مەبەستی دۆزینەوەی ڕێگەچارەیەک بۆ پرسی پۆستی سەرۆکی هەرێم. پەرلەمانی کوردستان نەیتوانی ئەو پرسە یەکلایی بکاتەوە و لەلایەن پارتی دیموکراتی کوردستان پەکخراوە، مەسعود بارزانیش بە نایاسایی لە پۆستەکەی ماوەتەوە. ئێستا تەمەنی خولی چوارەمی پەرلەمانی کوردستان 326 ڕۆژی ماوە، واتە دە مانگ و 22 ڕۆژ. لە 21 ی نۆی 2017 خولی چوارەمی پەرلەمان کۆتایی دێت و بەپێی یاسا ئەبێت هەڵبژاردن بەڕێوەبچێت. لە دوای پەکخستنی پەرلەمانی کوردستانەوە چەندین هەوڵدران بۆ کاراکردنەوەی پەرلەمانی کوردستان، بەڵام هیچ کام لە هەوڵەکان سەریان نەگرت. دووبارە سڵاوتان لەبێت بەڕێزان سوپاس بۆ میوانەکانمان کاک سەلار بەخێر بنەگە سەرەتا لە بەڕێزتانەوە دەست پێ بکەین دوای زیاتر لە ساڵێک لە پەخستنی پەرلەمانی کوردستان ئەزمموی کاری پەرلەمانی و خەباتی پەرلەمانی لە هەرێمی کوردستان لە بەردەم چ مەترسیەکدایە بەڵێ بەناوی خوای گەورە و میهرەبان سڵاو بۆ ئێوە و کارمەندەکانتان و بینەرانی بەڕێزی کەناڵی پەیام بەڵێ لە هەرێمی کوردستاندا ئەمڕۆ گەیشتونەتە قۆناغێک دەبینن لە هەموو کەناڵێکەوە لە هەموو ئاراستەیەکی سیاسیەوە بەویست بەیان نەویست پەلاماری کارەکتەری پەرلەمانتار دەدرێ و دەویسترێ زیاتر لە شکۆی پەرلەمان بدرێ ئەمە لەو دەرەنجامەیە کە پاشەکشەیەکی گەورە لە پرۆسەی دیموکراسی لە هەرێمی کوردستاندا هەیە. دوای 25 ساڵ لە حوکمڕانی کوردستان پرۆسەکە لە ئێستادا بە تەواوەتی بەرەو دواوە چێ و هەڵمەتێکی هەمەلایەنە لەلایەن کاستێکی کەمینەی ناو حزبە سیاسیەکانەوە هەیە بۆ بێ هەیبەتکردنی دامەزراوەکانی هەرێمی کوردستان. بێ هەیبەت کردنی دامەزراوەی سەرۆکایەتی هەرێمی کوردستان، بێ هەیبەت کردنی حکوومەتی هەرێمی کوردستان، بێ هەیبەت کردنی دەسەڵاتی دادوەری، بێ هەیبەت کردنی پەرلەمانی کوردستان. ئەمە لە بەرژەوەندی فیئەیەکە بڕوای بە خەباتی مەدەنی و دیموکراسی نییە و بڕوای بە خەباتی مەدەنی و ئیرادەی خەڵک نییە و دەیەوێ گۆمەکە لێڵ بێ و لە گۆمی ڵێڵی خۆی دۆخەکەدا بەرژەوەندییەکانی خۆی هەم بپارێزێ هەم پەرە پێ بدا. لەبەر ئەوە ئەمڕۆ لە بەرامبەر حوکمی پەرلەمانی و حوکمی موئەسساتی حوکمێکی تەقلیدی حزبی ئەتوانم بڵێم عەقڵی خێڵەکیش هەیە کە دەیەوێ خۆی بکاتە بەدیلی ئەو بارودۆخە و کۆمەڵێک قەیرانی. بە دوای خۆیدا هێناوە ئەو بارودۆخە و بەشێک لەو قەیرانانە دروستکراون بۆ ئەوەی فشارەکان بۆ ئەو ئاراستەیە نەبن کە خەڵک داوای گۆڕینی ڕیشەیی لەسەر ئاستی حوکمڕانی لە کوردستاندا بکا، هاواری قوت و ژیان و مووچە و خواردن بکا. لەبەر ئەوە ئێستا دۆخێکی تەواو چەقبەستووە لە ڕووی سیاسیەوە لە کوردستان و نیگەرانییەکی قووڵ هەیە و هەژانێکی داپۆشراو لە هەناوی خەڵکی کوردستاندا هەیە کە بە دیدی من ئەم بارودۆخە وەکو خۆی نامێنێتەوە، تەقینەوەیەک ڕوودەدا و ئەو تەقینەوە گۆڕانکارییەکی نوێ بە دوای خۆیدا هێنێ زۆر کە من باشە. هیوادارم تەقینە ئەم تە تەقینەوەیە لەسەر بنەمای شۆڕش یان ڕاپەڕین یا سڕینەوە نەبێ، ئەوەندەی هەوڵ بدرێ لە ڕێگەی خەباتی مەدەنی و فشاری مەدەنی و خۆپیشاندان و مانگرتنی بەردەوامەوە بتواندرێ ئەو کاستە سیاسییە کەمینەیە لە کوردستاندا بهێندرێتە ژێر باری ڕێزگرتن لە ئیرادەی پەرلەمان، ڕێزگرتن لە عەمەلیەی دیموکراسی و گەڕانەوە بۆ باش. موئەسسات و بڕیاری زۆر موئەسسات. باش ئەو بەڕێز ئەو تەقینەوەی کە باست دەکرد تەقینەوەیەکی جەماوەری یاخود سیاسیە و لە درەنجامی ینی شکستی کاری پەرلەمانی دێتە ئاراوە؟ بە دڵنیاییەوە یەکێک لە هۆکارەکان ئەوەیە کە تۆ دەبینی لە هەر وڵاتێکە کە عەمەلیەی سیاسی پاشەکشەی کرد یان ئیرادەیەک هەبوو بۆ پەرچەکردار بەرامبەر پرۆسەی دیموکراسی و ئیرادەی خەڵک، دامەزراوە گرنگەکە کە مەرجەعیەتی خەڵکی کوردستانە پەلامار دەدرێ. بۆ نموونە وڵاتێکی نزیکی وەک نزیکی هەرێمی کوردستان تورکیایە. تورکیا دەبینی لە دەرەنجامی عەمەلیەی دیموکراسی هێزە سیاسیەکان توانیان ئیرادەی خۆیان لە ڕێگەی خەڵکەوە بچەسپێن بچنە پەرلەمان. بۆ نموونە گەلی کورد لە باکووری کوردستان توانی بەربەستی دەستوری بشکێنێ بچێتە پەرلەمانی تورکیا و دەبوو کێشەی نەتەوەیی لە تورکیا لە ڕێگەی پەرلەمانەوە حەل بکرێت بەڵام دوای ئەوەی کە دەوڵەت تێئەگا ناتوانێت ئەمە درێژە پێ بدا و ناتوانێت لەسەر بنەمایەکی دیموکراسی مامەڵە بکا دێ پەلاماری پەرلەمانتارەکان دەدا و پەلاماری سیستەمی پەرلەمانی دەدا و لە هەرێمی کوردستان بە دیوێکی تریشا بێهەیبەتکردنی یان هەوڵدان بۆ بێهەیبەتکردنی کارەکتەری پەرلەمانتار و موئەسسەی پەرلەمان بەشێکە لەو نیاز و مەرامە. بیرت نەچێ ئەمڕۆ سیناریۆیەکی تریش هەیە، دەیانەوێ شەڕی خەڵک بە خەڵک بکەن. چۆن؟ وەکو ئەوەی کە خەڵک هان دەدرێ بۆ بێهەیبەتکردنی پەرلەمان. جا پەرلەمانمان هەبێ یا نەبێ چییە؟ نەخێر پەرلەمانت هەبێ شەڕ لەسەر قوتی خەڵکەکە، پەرلەمانت هەبێ جێگەی موسائەلە و لێپرسینەوەیە لە حکوومەتی هەرێمی کوردستان، پەرلەمانت هەبێ هیچ موئەسسەیەک ناتوانێت لە دەرەوەی یاسا درێژە بە کاروباری خۆی بدا وەکو موئەسسەی سەرۆکایەتی هەرێم، وەکو موئەسسەی دەسەڵاتی دادوەری کە بە تەواوەتی هەیمەنەی حزبی بەسەریدا زاڵە و نەبوونی شەفافیەت لە کۆی ئەو داهات و خەرجیانەی لە هەرێمی کوردستاندا باش هەیە. زۆر باش ئەوەی کە بەڕێز وتت ئەگەر بە کورتی وەڵامی ئەو پرسیارەشم دەی بەرەی بچینە لای مامۆستا مەڕوان ئەوەی کە بەڕێز وتت چینێک لە ناو حیزبەکان یعنی هەموو حیزبەکان یان بە دیاری کراوی حیزبەکەی جەنابت و پارتیە کە دەیانەوێت پەرلەمان هەیبەتیان بەسەر پەرلەماندا هەبێت. لە ڕاستیدا مۆدێلی حزبی لە کوردستاندا لە ڕووی شکڵیەوە لەوانەیە هەندێک جیاوازی هەبێ، بەڵام لە ڕووی ناوەڕۆکەوە حزبە کوردیەکانی ئەمڕۆ زۆر لە یەکچوون. بە دەلیلی ئەوەی لە ئاستی حوکمڕانیدا هەموو حزبەکانمان ئێمە بە جۆرێک لە جۆرەکان تاقی کردەوە و هەر یەکە لە ئێمە خوێندنەوەی هەیە بۆ ئەو هەڵسوکەوتە سیاسیانەی لە حزب ناو حزبەکانی کوردستاندا هەیە. و ئەو ململانێیە داخراوانەی لە ناو حزبە سیاسییەکانی کوردستاندا هەیە کە هیچ یەکێک لەو ململانێیانە لەسەر بنەمای مەدەنی و دیموکراسی و کاری ئۆرگانی نییە. من ئەمەوێ ئەو قسەیە بکەم حزبێکی سیاسی لە کوردستاندا کە نەتوانێت لە هەناوی خۆیدا دیموکراسی بێ چۆن ئەتوانێ ئیدیعای دیموکراسی بۆ کۆمەڵگا بکا؟ حزبێکی سیاسی لە کوردستانە لە هەناوی خۆیدا نەتوانێ ئۆرگانەکانی ئۆرگانیزە بکا چۆن دەتوانێ ئیدیعای ئۆرگانیزەی ژیانی کۆمەڵایەتی و ئابووری و سیاسی لە کوردستاندا بکا. بۆیە من ئەبینم حزبی کوردی ئەمڕۆ بەم مۆدێلە لە قەیرانێکی قووڵدایە و پێویستی بە گۆڕانکارییە. هەر لەبەر ئەوەشە ئێمە لە ناو حزبەکانەوە نابینین فشارێکی قووڵ هەبێ بۆی کە بە حزبەکانی خۆمان بڵێن ئەرێ ئەم بێڕێزی کردنە بە موئەسسات یەعنی چی؟ حکوومەتەکە حکوومەتێکی شکستخواردووە ئێوە چی ئەکەن لە ناو ئەم حکوومەتە حزبەکان؟ بە کۆمەڵی ئیسلامیەوە، بە یەکگرتووی ئیسلامیەوە، بە گۆڕانەوە، بە پارتیەوە، بە یەکێتیەوە. بەڵێ سوپاس دەکەم دواتر گەرم بۆ لای بەڕێز کاک سەلار. مامۆستا گەر بێینە لای بەڕێزتان زۆر سوپاس بۆ بەشداری کردنتان. دەمەوێت ڕای بەڕێزیش بزانم سەبارەت بەوەی ئایا بە بۆچوونی بەڕێز ئێستا دوای پەکخستنی پەرلەمان چارەنووسی خەباتی پەرلەمانی لە کوردستان بەرەو کام ئاراستەیە؟ بەرەو ئاراستەیە کە حیزبەکان پەرلەمانێکی کارایان دەوێت یاخو پەرلەمانێکی ملکەچ بۆ بۆ خۆیان؟ بسم اللە الرحمن الرحیم سەڵاو و ڕێز بۆ جەنابت و بۆ برای بەڕێزم کاک سالار دیارە ئەوەی کە ئەمڕۆ کە دەبیندرێتن و هەموو خەڵکی کوردستانیش بە ڕۆشنبیر و بە سیاستمەدار و بە کاسبکار دەزانن کە ئەو دەسەڵاتدارانەی کە ئەمڕۆ لە هەرێمی کوردستان دەسەڵاتیان هەیە پەڕلەمانێکیان دەوێت کە ئەو پەڕلەمانە پەڕلەمانێکی بێ ئیرادە بێ، پەڕلەمانێک بێتن کە نەتوانێتن لەسەر قوتی خەڵک لەسەر کێشە کێشەکانی خەڵک و جەماوەر قسەی خۆی هەبێتن و نەتوانێتن بە ئاراستەیەک سیا وەکو بڵێ بابەتیانە بێتە سەرخەت کە لەگەڵ خواست و ئارەزووەکانی خەڵکی هەرێمی کوردستاندا تێک بکاتەوە. لەبەرئەوەش هەر کاتێک کە پەڕلەمانی کوردستان کارا بووە و پەڕلەمانی کوردستان بابەتیانە هەڵسوکەوتی کردووە و دەستی بۆ ئەو یاسا هەستیارانە درێژ کردووە بەربەستی پۆڵایینی بۆ دروست کراون. لەبەرئەوە من قەناعەتم وایە پێشەوەی کە قسە لەسەر کاراکردنەوەی پەڕلەمانی کوردستان بکەین دەبێ قسە لەسەر کاراکردنەوەی عەقڵیەتی سیاسی لایەنە سیاسیەکان بکەین و کاراکردنەوە و فۆرمەلەکردنەوەی عەقڵی ئەو سیاسەتمەدارانە بکەینەوە کە لە هەرێمی کوردستان وڵات بەڕێوە دەبەن کە خەڵکێکی کەم توانیویانە ئیرادەی هەموو خەڵکی هەرێمی کوردستان داگیر بکەن و دەست بەسەر هەموو قوت و داهاتی ئەو وڵاتەدا بگرن لەبەرئەوە بەڕاستی سیاسەتکردن و کاری پەڕلەمانی و کاری ڕێکخراوەیی لە هەرێمی کوردستان بە قۆناغێکی زۆر مەترسیداردا دەڕواتن و خوازیارم پێش گرتنەوەی مووسڵ ئەو لایەنە سیاسیانە چاوێک بە پاشخانی سیاسی خۆیان دابگێڕنەوە و چاوێک بە هەڵسوکەوتی سیاسی خۆیان دابگێڕنەوە بۆی کە ئەو مێژووەی کە بەسەر میللەتەکەماندا هاتووە لە دەیەکانی ڕابردوودا دیسانەکە بەسەر ئەو میللەتەمان دانێتەوە لە سەردەستی ئەو سیاسیە شکستخواردوانەی کە لە هەرێمی کوردستاندا سیاسەت دەکەن. بەڵێ زۆر باش ئێستا پێت وایە دوای پەخستنی پەرلەمان یانی ئێستا ئەزموونی کاری پەرلەمانی لە کوردستان چی بەسەر دێت لە پاشەکشێدایە وە شکستی هێناوە بە بۆچوونی بەڕێزتان؟ بە تەسەوری من شتێک نەماوە کە ناوی پەڕلەمان بێ لە هەرێمی کوردستان بەداخەوە دەڵێم لەبەرەوەی کە وەکو گوتم پەڕلەمانێک کە ڕێ لە سەرۆکەکەی بگیرێتن و گوێبیستی داخوازی خەڵک و جەماوەر نەبێتن بۆ کاراکردنەوەی پەڕلەمان و هەموو فراکسیۆنەکان داواکاری جددیان ئەوە بۆ لە لایەنە سیاسیەکان کە بە جددی بێنە پێشەوە بۆی کە پەرلەمانی کوردستان کارا بکرێتەوە لەبەرەوە هەتاکو ئێستانەکە معاملەیەکی تەندروست لەگەڵ ئەو داواکاریانە نەکراوە لەبەرەوە بەڕاستی من قەناعەتم وایە پەرلەمانی کوردستان زۆر بە ئەستەم دەیبینم کە کارا بکرێتەوە و گەر کاراش بکرێتەوە لە ژێر فشاری ئەمریکا و وڵاتە زلهێزەکانە کارا دەکرێتەوە لەبەرەوەی هەرێمی کوردستان ڕۆژێک لە ڕۆژان خاوەنی قسەی خۆی نەبووە و خاوەنی سیاسەتێکی سربەخۆ نەبووە و لە ژێر فشاری ئەو لاولادا بووە قەناعەتیشم وایە ئەو پەڕلەمانە گەر کاراش بکرێتەوە لە ژێر فشاری هێزە دەرەکیەکان پەڕلەمانێک نابێتن کە جێی دڵخۆشی فراکسیۆنەکان بێ بە دەرەجەی یەکەم و بە تایبەتیش ئەو لایەنە سیاسیانەی کە لە خەمی بژێوی خەڵکدان و لە خەمی ئەوەدان کە سیستەمی حکومڕانی لە هەرێمی کوردستان گۆڕانی بەسەردا بێت. زۆر باش ئێستا بەڕێزت باست لە فشار هیچ فشارێکی دەرەکیە بۆ کاراکردنەوەی پەرلەمان بەڵام چۆن چۆن کارا بکرێت و فشارەکان بە کام ئاراستان بامان پێکاتەی ئێستا یان گۆڕانکاری تێدا بکرێ و فشارانەی کە هەیە؟ ئەم قەناعەتم وایە ئەو فشارانەی کە تاکو ئێستا هەن لە بەرژەوەندی برادەرانی پارتی دیموکراتی کوردستاندایە و ئەو فشارانە بۆ ئەوەن کە دەستکاری دەستەی سەرۆکایەتی پەرلەمان بکرێتن و بەو ئاراستە بێتن کە برادەرانی پارتی پارتی دیموکراتی کوردستان داوایان کردووە. ئەوەش قەناعەتم وایە بێ متمانەیەک دروست دەبێتن لە لایەن خەڵک و جەماوەرەوە و متمانەیان ئومێدیان بە چوونە سەر سندوقی دەنگدان نامێنێتن و خەڵک بێ ئومێدیەکی دیکەی بۆ دروست دەبێتەوە لە سیاسەتکردن و لە کاری پەرلەمانی کە کارێکی وەکو بڵێی جیاوازە لە کاری لایەنە سیاسیەکان و حزبە سیاسیەکان، بەڵێ فراکسیۆنەکان هەڵقوڵاوی ناو هەناوی حزبە سیاسیەکانن، بەڵام کاتێک کە بەڕاستی پەرلەمانتاران لەگەڵ لایەنە سیاسیەکان ئاوێتە دەبن، کاتێک کە هەم لایەنە سیاسیەکان هەم فراکسیۆنەکان لە بەرژەوەندی خەڵک و جەماوەر هەنگاو باوێن، بەڵام ئەوەی کە ئێمە دەیبینین بەداخەوە لایەنە سیاسیەکان هەنگاو هاویشتنیان زیاتر لە بۆ بەرژەوەندیە شەخسیەکانی خۆیانن و بەرژەوەندی تەسکی حزبیانە و پشتگوێخستنی بەرژەوەندی خەڵک و جەماوەری کوردستانە. بەڵێ سوپاس دەکەین دواتر گەڕێنەوە لای بەڕێزتان کاک سەرەت سەبارەت بەوەی کە پەکخستنی پەرلەمان تا چەند مەسەلەی ئەوەی کە پاشەکشەی سیستەمی پەرلەمانیشە لە هەرێمی کوردستان سەبارەت بە تێڕوانینی سەرکردەکانیش بۆ مەسەلەن سیستەمی پەرلەمانی لە هەرێمی کوردستان چۆن ئایا تێڕوانینیان گۆڕاوە کە سیستەمەکار پەرلەمانی بیاخود بۆ فشارێکی جدی نییە؟ خۆی لە ڕاستە لە ڕووی واقعیەوە ئەو جۆرە لە حکومڕانی لە کوردستاندا تا پێش بەخستنی پەرلەمان هەبوو تێکەڵەیەک بوو لە سیستەمی پەرلەمانی و سەرۆکایەتی لە ڕووی شکڵیەوە، ئەگینا لە هەناوە هەر دەسەڵاتێکی حزبی بوو هەیمەنەی بەسەر پەرلەمان و حکوومەت و دامودەزگاکاندا هەبوو. بەڵام لە هەرێمی کوردستاندا ئێمە بەپێی ئەو واقع سیاسی دەیخوێنینەوە باشترین سیستەم سیستەمێکی پەرلەمانیە و بەپێی بڕیاری پەرلەمانی کوردستانیش ئقرار کراوە کە پەرلەمان مەرجەعی سیاسی و یاساییە لە کوردستانە. ئەم فرەیە لە کوردستانە لە ڕووی حزبیەوە باشتر وایە دەستی پێوە بگیرێ ئەویش لەسەر بنەمای سیستەمێکی پەرلەمانی هاوشێوەی ئەو سیستەمەی کە لە عێراقدا هەیە. گرفتە گەورەکە لە چیدایە؟ هێشتاکە ئەو عەقڵێتەی کە حوکمڕانە لەسەر ئاستی دەسەڵاتی سیاسی لە کوردستاندا ملکەچ نییە بۆ دەسەڵاتیەکی قانونی لە هەناوە هەڵگری بنەماکانی دەستاودەستکردنی دەسەڵات بێ یان چوونە ژێرباری ئیرادەی خەڵک بێ یان ئەوەتا یاساکان کە لە پەرلەمانی کوردستان دەردەچن وەکو خۆی ئیقرار بکرێ و ئیلزامی پێوە بکرێ. هەر لەبەر ئەوەیە پەرلەمان بە شێوەیەکی سانایی دەرگاکەی لێ دائەخرێ و پەرلەمانتاران ناتوان کاروباری خۆیان بەڕێوە ببەن. بۆ؟ ئەگەر پەرلەمان کارا بێ حکوومەتێکی لەمجۆرە دەبێ مسائەلە بکرێ و شکستی ئیعلان بکرێ لە ناو پەرلەمانی کوردستاندا و خەڵکی کوردستان لە ڕێگەی پەرلەمانەکەیەوە بەدیل بۆ ئەم جۆرە لە حکوومەتە بدۆزێتەوە. پەرلەمانتاران دەنگتان پێ نەداون ئێستا کە داوای ئەوە دەکەن کە مەسەلەن دەبوو ئەگەر شکستیان هێناوە دەبوو متمانە لێ بسەنرێتەوە ئێوەش وەکو کۆی پەرلەمانتاران بەرپرسیار نین لەم شکستە؟ بە دڵنیاییەوە پەرلەمانتاران بە جدییەوە ئەرکی قانوونی پیشەیی خۆیانیان بینی و هەوڵی جدی درا لەسەر ئاستی کەموکوڕییەکان لەناو پەرلەمانی کوردستان، لەناو لیژانەکانی پەرلەماندا ڕۆڵی گرنگ ببینرێ، بەڵام یەکێک لە هۆکارەکانی پەکخستنی پەرلەمان ئەوە بوو حکوومەت ملی نەئەدا بۆ ئیرادەی پەرلەمان و لیژانی پەرلەمانی. خۆتان دەزانی بەتایبەتیش لەم کابینە، کابینەی هەشتەم، حکوومەت و سەرۆکایەتی ئەنجوومەنی وەزیران ڕازی نەئەبوون بۆ مسائەلەی وەزیرەکان بۆ ناو پەرلەمانی کوردستان ئەوەندەی هەوڵیان دەدا بە تەوافوق لەگەڵ سەرۆکایەتی پەرلەمانا گفتوگۆی پەرلەمان و حکوومەت ببەنە هۆڵە جانبیەکان و ببەنە لیژانەکان لەبەر ئەوە ئەگەر بهاتایە پەرلەمان کارابایە دەبوو وەزیری سامانە سروشتیەکان کە دەدێ کە دێتە سەر تەلەفزیۆن لە بۆ نمونە لە کۆنفرانسی میریدا بەو خوێن ساردیەوە شعوری کۆمەڵانی خەڵکی کوردستان بریندار دەکات کە دەڵێ ئەگەر بەرمیلی نەوتیش ببێ بە سەت دۆلار هێشتا قەیرانی دارایی چارەسەر نابێ، کەواتە ئێوە ئەم وڵاتەتان هەرزان فرۆش کردووە و قەرزارباری کۆمپانیا گەورەکانی دنیاتان کردووە و خستوونەتانەتە ژێر باری قەرزێکی ئەوتۆوە کە بە حکوومەتێک و دوانی تریش نەتوانرێ قەرەبوو بکرێتەوە. بۆ ئێمە نازانین ئەوەی دەگوزەرێ لەسەر چ بنەمایەکە؟ لەسەر بنەمای بەرژەوەندی فیئەیەکی بچووکی بەرژەوەندی خوازە لەسەر حسابی کۆمەڵانی خەڵکی کوردستان. باشە ئەو فیئەیە کێن یانی ئەوەی کە جەنابت باس دەکەی؟ ئەو فیئەیە مەعلومە لەناو حزبە سیاسیەکاندان. هەموو حیزبەکان یان بە دیاریکراوی بە تایبەتی یەکێتی و پارتی؟ بە حکوومەتی ئێستای هەرێمی کوردستان بە پلەی یەکەم پارتی ئینجا یەکێتی ئینجا لایەنەکان تیایدا بەرپرسیارن بۆیە بەرپرسیارەتیەکە لە ڕووی قانونیەوە ئەگەر ڕێژەییش بێ بەرپرسیارەتیەکە هاوبەشە بۆیە ئێمە لە ڕاستیدا لێتانی ناشارینەوە لە ناو خەڵک لە ناو ئۆرگانە حزبەکان و لە ناو هاوڕێکانی خۆشمانە لە ناو پەرلەمانتارەکان بە بەردەوامی لە جەدەلێکی لەم جۆرەداین بەڵام ئەوەی هەیە ئەم حکوومەتە لە ئێستادا ئەبێ ئیقرار بکرێت لەلایەن پەرلەمانتارانەوە کە حکوومەتێکی شکستخواردووە، متمانەی کۆمەڵانی خەڵکی کوردستانی لە دەست داوە و ناکرێ داکۆکی لێ بکرێ لە کاتێکا ئەو ڕێز لە ئیرادەی پەرلەمان ناگرێ، ئەو ڕێز لە ئیرادەی پەرلەمانتار ناگرێ، ئەو نایەوێ بە یاساکانی پەرلەمان کە ئێمە پەسەندمان کردووە، جوهدمان کردووە، گفتوگۆمان کردووە، کۆڕ و کۆبوونەوە و سیمینارمان بۆ کردووە تا یاسایەکی باش دەربکەین و بیخەینە بەر دەست حکوومەتی هەرێمی کوردستان بۆ خزمەتی کۆمەڵانی خەڵکی کوردستان دەستەبەری بکا. بەڵام بۆ نموونە یاسای ژمارە 22 ساڵی 2007 یاسای نەوت و غاز لە هەرێمی کوردستانە، بەپێی ئەو یاسایە وەرە موسائەلە لەگەڵ حکوومەت بکە، دەبێ هەموو ئەنجوومەنی وەزیران ئیقالە بکرێن. متمانەیان لێ بسەندرێتەوە، چونکە بەپێی ئەو یاسایە مامەڵە لەگەڵ کەیسی غاز و نەوت و سەروەت و سامانی ئەم هەرێمەدا ناکرێ و بە پێچەوانەی بنەماکانی ئەو یاسایە مامەڵە لەگەڵ سەروەت و سامانی ئەم هەرێمەدا ئەکرێت کە ئەوە موڵکی ئەم نەوەیە نییە، موڵکی نەوەکانی داهاتووشە لە هەرێمی زۆر باس تۆ باش باسی ئاشتێورامیت کرد ئەو وتەکەی پێت وایە تاڵانێکی گەورە لە نەوت هەیە وتەکانی ئاشتێورامی و دەسەلمێنێت؟ بە دڵنیاییەوە ئەوە ئەو پەڕی بێ ئومێدکردنی خەڵکی کوردستان تاڵانی هەیە لە نەوت تاڵانی گەورە؟ جا ئەگەر تاڵانی نەبایە دۆخی کوردستان بەمە گەیشت باشە ئەگەر تاڵانەکە سیاسەتێکی ئابووری عەرزی جەنابت کەم ئەگەر سیاسەتێکی ئابووری تەندروست لە هەرێمی کوردستاندا پەیڕەو بکرایە بۆ هەرێمی کوردستان ئەوەندە هەژارە نەتوانێ ئیعتیماد بکاتە سەر خۆی یعنی حکوومەتێک نەتوانێ لە دوو مانگا نیوە مووچەی فەرمانبەرەکانی خۆی واتە ئەوانەی کە ئەرکی بۆ ڕائەپەڕێنن بدا، ئەی چۆن دەتوانێ ئەرکی خۆی لە بەرامبەر هاوڵاتیەک کە مووچەخۆر نیە، فەرمانبەر نیە چۆن دابین بکا، لە کاتێکا ئەرکی حکومەتی هەرێمی کوردستانە دەرفەتی کاری بۆ دروست بکا، ژیانی بۆ دابین بکا و خوێندن و تەندروستی و هاوسەنگی لە جۆری بەڕێوەبردندا بکا کە هیچ یەکێ لەمانەی نەکردووە. ئەگەر حکوومەتی هەر ئەگەر ئەم کابینەی هەشتەمەی حکوومەتی هەرێمی کوردستان کارنامەکەی بدەیتە دەست هەر ناوەندێکی توێژینەوە نەک پەرلەمانی کوردستان بەراوردی کە لەگەڵ بەڵێنەکان و لەوەی کە ئێستا لە واقعدا هەیە نەک لە سەتایەک بە ناقز کەفاەتی دێتە دەرەوە. لە تاقیکردنەوەکە سفر دەێنێت؟ بە دڵنیاییەوە لە تاقیکردنەوەکانیدا سفر بەدەستێنێ. لەسەر ئاستی پەیوەندییەکانی لەگەڵ عێراقدا فەشەلی هێناوە. لەسەر ئاستی کەیسی سەربەخۆیی ئابووری فەشەلی هێناوە. لەسەر ئاستی لەگەڵ پەیوەندی لەگەڵ پەرلەمانی کوردستاندا فەشەلی هێناوە. لەسەر ئاستی مەیدانی و بەدواداچوون بۆ کاروباری حکوومەت و هاوڵاتیان لە دامودەزگاکانی خواری خوارەوە فەشەلی هێناوە. لەسەر ئاستی ڕووبەڕووبوونەوەی دیاردەکانی گەندەڵی فەشەلی هێناوە. نەیتوانیوە تیمێکی تەزامونی باش لەناو حکومەتی هەرێمی کوردستاندا بۆ خۆیان دروست بکەن کە پێکەوە تەناقوز لە بیر و بۆچوونەکان و تێڕوانینەکانی وەزیر و سەرۆکایەتی حکوومەتدا نەبێت. لەبەر ئەوە ئەم حکوومەتە لە ڕاستیدا ئێستاکە لە دەرەوەی متمانەی خەڵکی کوردستانە. خەڵکی کوردستان مەترسی داعش نەبێ و کۆمەڵێ بارودۆخی تر کە خۆڵەمێشییە و بەرچاوڕوونییەک نییە ئەگینا هیچ هاوڵاتیەکی هەرێمی کوردستان ڕازی نییە بەم بارودۆخە و بۆ دڵنیاییشت بەشێکی زۆر لە کادرەکانی ناو حزبە سیاسیە باڵادەستەکانی کوردستان بەشی هەرە زۆریان لەم جۆرە لە بڕێوەبردنە لەم جۆرە لە حکومڕانیە لەم جۆرە لە ئیدارەدانەی هەرێمی کوردستان زۆر نەک ناڕازین زۆر زۆر بەڵاوی بەرز وتت تاڵانی لەوتێ تاڵانێک لەلایەن کێوەیە تاڵان ئەزانی چۆنە تاڵان فرۆشی تاڵانیە باشە بەس پێت وای نیە ئێستا حیزب پارەی نەوت بۆی دەڕوات ئەگەر تاڵانی هەبێت؟ عەرزی جەنابت کەم حزبەکانی ناو حکوومەتی هەرێمی کوردستان هەر یەکەیەک بە فیئەیەک بەرژەوەندی خۆی لە ناو ئەو پرسەدا ئەبینێتەوە بەڵام ئەگەر پێم بڵێی تەدریجی بەرپرسیارەتیەکە چۆنە حتمما کێ گەورەیە بەشی گەورەی هەیە لەم پرسەدا بە تایبەتی ئێمە من ئەندامی پەرلەمانی کوردستانم لەسەر پشکی یەکێتی نیشتیمانی کوردستان لە 25 ساڵی ڕابردووی حکومڕانی کوردستان لە یەکێتی نیشتیمانی کوردستان بەرپرس نییە بەڵێ پەرپرسە ئێمە لە ناو یەکێتی نیشتیمانی کوردستاندا خۆمان جەدەلێکی لەو بابەتە و ململانەیەکی لەو بابەتە لەسەر ئەم شێوازی بەڕێوەبردنە نییە بە بەردەوامی هەیە پەرلەمانتارانی یەکێتی نیشتیمانی کوردستان لەسەر ئەم بابەتە کۆمەڵێک جەدەلی تاڵان کراویان هەزان فرۆش کراوە ینی هەرزان فرۆش کراوە ئەمە بەشێکە لە تاڵانی و داهاتەکەشی بۆ بۆ دەرەوەی ئیرادەی خەڵکی کوردستان و قوتی خەڵکی کوردستان و پرۆژە خزمەتگوزاریەکانی خەڵکی کوردستان خەرج ئەکرێ واتە بۆ فیئەیەکی بچووکی معەن بەڵێ ئەم حکوومەتە قومار بە داهات و بە سامانی خەڵکی کوردستانەوە دەکا. ئەم حکوومەتە لە دەرەوەی جۆگەڵەی ویستی خەڵکی کوردستان ڕەوتەکەی ئەڕوا بە پێچەوانەی ویست و ئیرادەی خەڵکی کوردستان. بەڵێ سوپاست دەکەم مامۆستا مەروان گەر بگەڕێمەوە لای بەڕێزتان سەبارەت بەوەی کە ئێستا هیچ هەوڵێکی جدی هەیە بۆ کاراکردنەوەی پەرلەمان بەڵام ناوبڕێکی کورتمان هەیە دوای ئەو ناوبڕە دێینەوە لاتان لەگەڵمان بمێننەوە بەڵێ بینەرانی بەڕێز دوای ناوبڕی کورت دەگەڕێینەوە لاتان. بەرنامەی ئەمڕۆ بە سپۆنسەری کۆمپانیای ئەسێ بۆ بازرگانی مۆبایل شیری ئاڵتونسا. ئەسێ یەکەمین مۆبایلی مارکەی کوردی کۆمپانیای ئەسێ بە لەبەرچاوگرتنی قەیرانی دارایی مۆبایلە تایبەتەکانی دەکاتە قیستی مانگانە کیو فۆر 14هزار دینار کیو فایڤ 17هزار دینار پەلە بکە ببە بە خاوەنی یەکێک لە مۆبایلەکانی ئەسێ کە دوو مۆدێل و چوار ڕەنگ لەخۆ دەگرێت بە قیستی زۆر گونجاو ئەسێ پێشەنگی تەکنەلۆژیای نوێ. نهێنی ئەم سەرکەوتنە گەورەیە تەنها شیری وشکی ئاڵتونسایە، تامێکی ڕاستەقینە و 100% سروشتی، نۆشی کە و هەمیشە بە بەهێزی بمێنەرەوە. کاتت نییە بچیتە بازاڕ بۆ کڕینی پێداویستییە ئەلیکترۆنییەکان؟ وەک هەمیشە کۆمپانیای ئەسێ خزمەتگوزاری نوێی بۆ ئامادەکردوون. ئێستا دەتوانیت لە ڕێگەی ئینتەرنێتەوە سەرجەم ئامێرەکانی کۆمپانیای ئەسێ بکڕی و هەموو جۆرە کارتێکی مۆبایل و ئینتەرنێت بەدەست بخەیت. ئێمە بۆتان دەگەیەنینە ماڵ و شوێنی کارەکانتان. لە ڕێگای کارتی ئەسێوە ئەبیتە بەشداربووی سەرەکی ئەم خزمەتگوزارییە. لە 25 دۆلار زیاتر پێداویستی بکڕە و کرێی گواستنەوەکەت لەسەر کۆمپانیا دەبێت. ئەسێ پێشەنگی تەکنەلۆجیای نوێ. دووبارە سڵاوتان لێبێت مامۆستا بەڕواگە بگەڕێم و لای بەڕێزتان پێشتر پرسیاری ئەومان کرد ئێستا هیچ هەوڵێک هەیە بۆ کاراکردنەوەی پەرلەمانی کوردستان هیچ هەوڵێک یاخود پێدەچێ ئەم خولەی پەرلەمان کە نزیک بە 11 مانگی ماوە ینی هەرێمی کوردستان بەبێ پەرلەمان بمێنێتەوە. ئەم پێم باشە باسی کاراکردنەوەی پەرلەمان نەکەین و پەرلەمان وەکو گوتم لە کاتێکدا کوبرای بەڕێزیشم کاک سالار ئیشاڕەی پێکرد بە وجودی سەرۆکی پەرلەمان و دەستەی سەرۆکایەتی و هەر 111 پەرلەمانتار کە داوای ئامادەبوونی وەزیری سامانە سروشتەکان کرابێتن لە پەرلەمانی کوردستان ئامادە بێتن بۆی کە چەند پرسیارێکی ئاراستە بکرێتن لەسەر شێوازی ئەو فرۆشتنی ئەو نەوتە و دیارنەمانی ئەو داهاتە سەرۆکی ئەنجومەنی وەزیران ئامادە نەبوو کە ڕێ بداتن کە وەزیری سامانە سروشتەکان بێتە ناو پەرلەمانی کوردستان و زۆر بە ڕاشکاوانە دەستەی سەرۆکایەتی پەرلەمانی ئاگادار کردەوە بە هیچ شێوەیەک ڕێ بە هیچ وەزیرێک ناداتن بێتە پەرلەمان بۆی کە پرسیاری ئاراستە بکرێتن کەواتە پەرلەمان هەبێ یان نەبێ لە وڵاتێکی ئەووادا یعنی بەڕاستی هیچ شتێک لە واقعی سیاسیدا ناگۆڕێ ئەوجا لە دانیشتنی ئەنجومەنی وەزیران کە بڕیار درا دەست بۆ موچەی موچەخۆران ببرێتن کە بە نایاسایی دەستکاری موچەی موچەخۆرانی هەرێمی کوردستانیان کرد بەڵام لەگەڵ ئەوەیدا کە شتێکی نایاساییان کرد لە چەند خاڵێکدا کە بەیانیان کرد بۆ خەڵک و جەماوەری هەرێمی کوردستان تویان هەر کاتێک کە نرخی نەوت گۆڕانکاری بەسەرداهات ئێمە چاو دەخشێنینەوە بە ئەو پاشەکەوتەی کە دەیکەین بۆ موچەخۆرانی هەرێمی کوردستاندا بەڵام لە دیداری مێریدا کاتێک کە کاک ئاشتی هەورامی زۆر بە دەنگێکی زوڵاڵ دەفەرمێتن ئەگەر نرخی بەرمیلە نەوتێک ببێتە 100 دۆلاریش و زیاتریش ببێتن وەزعی هەرێمی کوردستان و موچەخۆرانی لەوەی باشتر نابێتن کە بەڕاستی ئەوە ئیحای ئەوە دەکا زۆر ڕاشکاوانە کاک ئاشتی پێی گوتوین. کە سەروەت و سامانی ئەو وڵاتە، نەوتی هەرێمی کوردستان تاڵان دەکرێتن و ئەگەر زیاتریش بێتن لەو نرخە، کەواتە مەعیشەتی خەڵکی هەرێمی کوردستان بەرەو خوارەوە دێتن. کەواتە پەڕلەمانێک کە هەبێ و نەبێتن کە نەتوانێتن موسائەلە بکاتن، نەتوانێتن بەدواداچوون بکاتن، نەتوانێتن متابعەی ئیش و کارەکانی حکومەت بکاتن، یعنی ئەو کارنامەی حکومەتی هەرێمی کوردستان پێم خۆشە لەو کەناڵەی ئێوە بێنن خاڵ خاڵ بیخوێننەوە بۆ خەڵکی هەرێمی کوردستان بزانن لەو کارنامەی یەک خاڵیان جێبەجێ کردووە. ئێمە لەسەر ئەساسی ئەو کارنامەیە متمانەمان بە حکومەتی هەرێمی کوردستاندا. کەواتە ئێستانەکە نە ئەو کارنامەیان جێبەجێ کردووە و نە ئەو وەعد و بەڵێنەیان کە بە خەڵکی هەرێمی کوردستاندا لەسەری ماون کە نرخی نەوت گۆڕانکاری بەسەردا بێتن دەستکاری موچەی موچەخۆران دەکەن کە ئەو حکومەتە خاوەنی بەڵێن و وەعدێک نییە کە خاوەنی بەڵێن و وەعدیش نەبوو بەڕاستی ڕۆژ بە ڕۆژ بەرەو خراپتر دەڕواتن، لەبەرئەوەش قەناعەتم وایە عەزیزەکەی خۆم پەڕلەمانی کوردستان وابەستەی لایەنە سیاسیەکانە، هەر کاتێکی ئەو لایەنە سیاسیانە ئیتیفاقیان کرد لە نێوان خۆیاندا ئەو کاتەی پەڕلەمان کارا دەکەنەوە، بەڵام پەڕلەمانیش کاتێک کارا دەبێتەوە کە بتوانێتن خاوەنی ئیڕادەی پۆڵایینی خۆی بێتن دەست بۆ ئەو یاسایانە باتن کە لەلای لایەنە سیاسیەکان خەتی سوورن و بە شێوازێکی دیکە سەیر دەکرێن. بەڵام پێت وایە جارێکی تر کە پەرلەمان کارا بکرێتەوە بتوانرێت دەست بۆ ئەو یاسایانە بەرێتەوە بۆ نمونە جێگری سەرۆکی پارتی نێچیرڤان بارزانی باسی لەوە کرد ئەوانیش لەگەڵ کاراکردنەوەی پەرلەماندان بەڵام نابێ جارێکی تر ئەو کێشەیە دووبارە بێتەوە کە کێشەی سەرۆکایەتی هەرێمی کوردستانە. من قەناعەتم وایە پەڕلەمانتاران ئەو ئیرادەیان هەیە، بەڵام کە ئەو ئیرادەیان هەیە تا چەند دەهێڵدرێتن ئیرادەی پەڕلەمانتاران سەر بگرێتن؟ ئایا جارێکی دیکە ڕێگری لە ئەو دەستەی سەرۆکایەتیش ناکرێت کە جارێکی دیکە دەست بۆ ئەو یاسایانە باتن؟ کەواتە من قەناعەتم وایە ئەو لایەنە سیاسیانەی کە زۆر ئاوا ڕاشکاوانە دێنە سەر خەت و بە زمانی هەڕەشە و گوڕەشە ڕێ لە سەرۆکایەتی پەڕلەمان و لە فراکسیۆنەکان و لە پەڕلەمانتارە چاالکەکان دەگرن، قەناعەتم وایە هەمان هەڵوێست دووبارە دەکەنەوە و بە تەسەوری میش تاوەکو گرێنتی وەرنەگرن لە لایەنە سیاسیەکان و لایەنە سیاسیەکانیش لە فراکسیۆنەکان کە دەست بۆ ئەو بابەتانە نەبن نایەڵن پەڕلەمانی کوردستان جارێکی دیکە دابنیشێتەوە. یانی ئێستا بە فەرمی ئەوان داوای گرەنتی دەکەن کە دەست بەوە پرسە نەبرێتەوە گەر ناپێت وایە پەرلەمانی کوردستان جارێکی تر کارە ناکرێتەوە؟ قەناعەتی من وایە چونکە پێشەوەش وەفدێکی برادرانی پارتی دیموکراتی کوردستان سەردانی هەموو لایەنە سیاسیەکانی کرد و زۆر ڕاشکاوانە قسەی لەگەڵ هەموو لایەنەکان کرد کە ڕجای لێکردن کە دەست بۆ ئەو بابەتە نەبەن، دەستبردن بۆ ئەو بابەتە وەزعی هەرێمی کوردستان تێک دەداتن، ئێستانەکەش کە تاکو ئێستانە کە ئەو وەزعەیان کۆنتڕۆڵ کردووە نایانهێشتوە پەڕلەمان دابنیشێتن، لە بۆ داهاتووش لەسەر هەمان هەڵوێست دەبن. بەڵێ زۆر باشە. ئەوەی سەبارەت ئێستا ڕایەک دروست بووە تا لە ئاستی باڵای حیزبە سیاسیەکانیش ئەوەیە کە پێیان وایە ئەم دۆخەی کە لە هەرێمی کوردستاندا چ لە قەیرانە سیاسی چ لە قەیران دارایەکە پەیوەندی بە پەرلەمانتارانەوە هەیە ئایا پەرلەمانتاران ئەم دۆخیان دروست کردووە کە ئێستا کوردستانی تێدایە و باس لەوە دەکرێت کە ئەمە ئەنجامی گوێنەگرتنی سەرۆکایەتی پەرلەمان و پەرلەمانتارانە و باسی بە تا پەرلەمانتاران بە قاس چوێنران. نا من قەناعەتم وایە پەڕلەمانتاران و فراکسیۆنەکان بە کاری پەڕلەمانی خۆیان هەستاون و ئێمە بە کارێکی یاسایی کە هەموارکردنەوەی یاساکانن و قەناعەتم وایە هیچ فراکسیۆنێک کارێکی نەکردووە کە جێی کو بڵێ شەرمکردن بێتن و جێی ئەوە بێتن تاسوف بخواتن کە ئەو بارودۆخە سیاسیە بە واقارە ڕۆیشتووە. ئەوەی کە پێویستە بەڕاستی داوای لێبوردن لە خەڵک و جەماوەر بکاتن بۆ دروستکردنی ئەو قەیرانانە لایەنە سیاسیەکانن بە تایبەتیش برادەرانی پارتی دیموکراتی کوردستان. لەبەرەوە ئێمە وەکو فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی و قەناعەتم وایە فراکسیۆنەکانی دیکەش ئێمە لەسەر هەمان هەڵوێستمانین و ئەو یاسانەی کە لە پەرلەمانی کوردستان لەبەر دەستمانن معاملەیەکی تەندروستیان لەگەڵدا دەکەین و ناشکرێتن بە تایبەتی یاسای سەرۆکایەتی هەرێم. کە کۆتایی پێ هاتووە دیزە بە دەرخۆنەی لێ بکرێتن و باس نەکرێتن و یاسای سەرۆکایەتی هەرێم ئێمە وا تەماشای ناکەین کە بۆ شەخسێک لە هەرێمی کوردستان دانراوە یاسایەکی پانتاییەکی فراوانتری هەیە و خەڵکێکی زیاتری هەرێمی کوردستان شمولی ئەو یاسایە دەکەن کە بۆی هەیە بەڕێزێکی دیکە سەرۆکی ئەو هەرێمە بێتن لەبەرەوە قەناعەتم وایە ئەگەر پەڕلەمانیش کارا بکرێتەوە چونکە ئەو یاسایە خوێندنەوەی یەکەمی بۆ کراوە و ڕاپۆرتی لیژنەی یاسای پێشکەش کراوە خوێندنەوەی دووەمی ماوە کەواتە بوارەکە کراوەیە دەستی فراکسۆنەکان کراوەیە دەستی دەستی سەرۆکایەتی کراوەیە بۆ هەر هێنانە پێشەوەیەکی جارێکی دیکە ئەو یاسایە و خوێندنەوەی دووەمی بۆ بکرێتن بە شێوازێک کە پەڕلەمانتاران لەسەری ئیتیفاق کەن و زۆرینەی دەنگ بەدەست بێنێتن. بەڵێ سوپاست دەکەم مامۆستا دواتر گەر دەرفەت بدەگەڕێین لای بەڕێزت. کاک سالار سەبارەت بەوەی کە هەندێک پێیان وایە ئەم دۆخەی کە ئێوە دروست کرد هەیە بەرهەمی مەسەلەن هەڵەی فراکسیۆنەکان و دەستەی سەرۆکایەتی پەرلەمان دەستی کارگێری مەکتەبی سیاسی ئێوە لە دیداری میری باسی لەوە کرد. لە ڕاستیا کێشەکان قوڵترن لەوە و پەرلەمان ئەبوو کار لەسەر پرسی یاسای سەرۆکایەتی هەرێمی کوردستان هەڵەتان بکا. نەکرد؟ هەڵە. هەرگیز پەرلەمانتاران لەم پرسەدا هەڵەیان نەکردووە و ئەرکی قانونی خۆیان جێبەجێ کردووە. ئەشێ لێرە و لەوێ هەندێک تەسەروع کرابێ، جۆرێک لە توندڕەوی هەبووبێ، جۆرێک لە موزایەداتی سیاسی هەبووبێ، بەڵام لە پرسی یاسای سەرۆکایەتی هەرێمی کوردستاندا پەرلەمانی کوردستان دەبوو کار لەسەر ئەو پڕۆژەیە بکا و دەبوو ئێمە پڕۆژە پێشکەش بکەین بۆ هەمواری یاسای سەرۆکایەتی هەرێمی کوردستان، بەڵام من بە ئێستەش لەگەڵ ئەوەم ئەو پرسە دەبوو بە تەوافوق چارەسەر بکرایە و بریا سەرۆکی پەرلەمانی کوردستان خۆی ئەو ڕۆژە جەلسەکەی تەئجیل بکردایە وەکو لایەنەکان تەئجیلیان ئیقراریان کرد تەئجیل بکرێت بە حزوری نەتەوە یەکگرتووەکان و ئەمریکا و لایەنەکانی تر بەڵام کە جەلسەکە تەئجیل نەکراوە ئەمە ناکاتە بارتەقای ئەوەی کە دەرگای پەرلەمانی کوردستان دابخەی دەرگای نوێنەرایەتیکردنی ئیرادەی خەڵکی کوردستان دابخەی ئەمە ئەگەر ببێتە باعیسی ئیشکالێک بەڵام کێشە گەورەکە ئەو عەقڵیەتەیە کە لە هەرێمی کوردستاندا مل نادا بۆ ئیرادەی خەباتی پەرلەمانی و هێشتا کە کارەکتەری پەرلەمان موئەسسەی پەرلەمان لە موئەسەیەکی حزبی بە کەمتر ئەبینێ هەرچەنە لە هەناودا یانی تێک ئەبێ تێگەیشتنەکە بەم جۆرە بێ لە عەمەلەی دیموکراسیدا حزب و پەرلەمان یەکن بەڵام ئەوانەی کە لە ناو پەرلەمانن نوێنەرایەتی حزبەکانی خۆیان ئەکەن لە هەمان کاتا نوێنەرایەتی ئیرادەی خەڵکی کوردستان ئەکەن بە قانون واتە تۆ لە یەک دیوە نوێنەرایەتی حزبەکەی خۆت ئەکەی بەڵام حزبەکەی خۆت بۆ کێ بۆ بەرژەوەندی خەڵکی کوردستان بۆ عەمەلیەی بەڵام ئەوەی دەستەی دیموکراسی. کارگێری مەکتەبی سیاسیەوە باس دەکات کە ئەندامی مەکتەبی سیاسی لە پەرلەمان ژووری تایبەتی پەرلەمانتار پەرلەمانی دونیا شتی وا هەیە؟ لە ڕاستیدا لە ئەم مۆدێلە حزبیەی لە کوردستاندا هەیە مۆدێلێکی بەسەرچووە، مۆدێلێکی تەقلیدیە و ئەو تێڕوانینانە باش. تێڕوانینێکی تەقلیدین کە پێیان وابێ کە پەرلەمان ئەبێ دەوری میحوەری لە عەمەلیەی دیموکراسی و و مەرجەعیەتی خۆی نەبێ. لە هەموو پەرلەماناتی دنیا حزب لە ناو پەرلەمانە. ڕەئیسی حزب ئەندامی ئەگەر پەرلەمانە؟ بردیەوە ئەگەر بردیەوە ئەبێتە ڕەئیسی حکوومەت، ئەگەر بوو بە موعارەزە ئەبێتە ڕەئیسی فراکسیۆن و پەرلەمانتاران دەوری قیادی حزبەکانی خۆیان بەڵام دەبینن. ئەوە نییە ژووریان لە هەبێ پەرلەمانتاران ژوور ئاستەکەن؟ تەنها ژووری فراکسیۆنە، فراکسیۆن تەمسیلی باش. حزب ئەکا و من ئەمەوێ ئیزافەی ئەوەش بکەم کە ئێمە وەکو پەرلەمانتارانی کوردستان نەخێر ئازادیەکی تەواو دەبێت دەستەبەر بکرێ بۆیان چونکە نوێنەرایەتی خەڵکیش دەکەن مام جەلال لە حزوری ئێمەدا ینی پێی ڕاگەیاندوون لە خولی پێشووی پەرلەمانی کوردستان تەنانەت لەسەر پرسی سەرۆکایەتی هەرێم و دەستور وتی ئێوە حەقی خۆتانە لەگەڵ تەنانەت هەندێک لە ئەندامانی بەڕێزی مەکتەبی سیاسیش دانیشتبوون بۆی باس کردین کە ئێوە حەقی خۆتانە تێڕوانینی جیاوازتان لەسەر ئەم پرسە هەبێ، چونکە ئێوە بە شێوە گشتییەکەی باش. خاوەنی ئەم شەئنەن، بەڵام لە ڕاستیشدا ئەبێ تەمسیلی ئیرادەی حزبەکانی خۆتان بکەن. باش. ڕاستە هیچ پەرلەمانتارێک بە بێ لیستەکەی حزبەکەی، بە بێ قووەتی حزبەکەی نەچووەتە پەرلەمان، بەڵام ئەمە ناکاتە ئەوەی ئەگەر بڕیارێکیش لە فیئەیەک لە حزبەکەوە هات بڕیارەکە ناتەندروست بوو بەڵام لەبەر ئەوەی لەوەی سوبغەیەکی حزبی پێوەیە تۆ ملکەچ بی بۆ ئەوە. باشە بەڵێ. سپاست دەکەم. بەس سەبارەت بەوەی کە ئێستا کاتمان کەم ماوە با یعنی پارتی گرەنتی دەوێت کە جارێکی تر دەست بۆ یاسای سەرۆکایەتی هەرێم نەبەنەوە تۆش بۆچوون دوایە کە دەست بۆم یاسایە برێتەوە پەرلەمان کارا ناکرێتەوە؟ من لەگەڵ ئەوەم پەرلەمان کارا بکرێتەوە و دوای کاراکردنەوەی پەرلەمان گۆڕینێکی ڕیشەیی لە حکوومەتی هەرێمی کوردستان لە بێتە حکوومەت یان کایەوە دەستەی سەرۆکایەتی؟ و لە حکوومەتی هەرێمی کوردستان. گۆڕینێکی ڕیشەیی لە حکوومەتی هەرێمی کوردستان و ئەم کابینەیە ببێ، پەرلەمان کارا بکرێتەوە بۆ بەرژەوەندی خەڵکی کوردستان و تا ئەو کاتەی ئێمە ئەگەینە ئینتیخاباتی داهاتوو جا هەر کاتێکە بێ و دەبێ پرسی یاسای سەرۆکایەتی هەرێمی کوردستانیش لابد هەر ئەبێ لە پەرلەمانی کوردستان چارەسەر بکرێ باش. بەڵام بە دڵنیاییەوە ئەم پرسە پێویستی بە تەوافقی باش. لایەنەکان هەیە ناکرێ ئیدارەی موئەسەسەی سەرۆکایەتی هەرێمی کوردستان بکرێ بە بێ پشتیوانی قانونی. باش زۆر باش سەبارەت ئێستاکە بەڵێ. کاک مەسعود بە بێ پشتیوانی قانونی ئەو مەوقعە بەڕێوە دەبا. چەند گرنگترە کەسێک کە سەرۆکی هەرێمی کوردستان بێ پشتیوانی قانونی هەبێ نەک فەراغی قانونی. لەبەر ئەوە ڕاستە ئێمە ململانێ سیاسیمان هەیە. ڕاستە کێشەی سیاسی هاتۆتە ناو پەرلەمانی کوردستان و مامۆستا مەروان خۆی باش لە تەفاسیلی جەدەلەکانی ناو پەرلەمان ئەزانێ کە ئێمە لە پەرلەمان بووین زۆر گرفتمان لەگەڵ ئیدارەی سەرۆکایەتی پەرلەمان بۆ بارودۆخەکان هەبوو، بەڵام لە بەرامبەر تاوانێکی گەورە دەرحەق بە پەرلەمان دەکرێ، ئەوە مەسی هەموو شەئنە قانونیەکەی ئێمەش دەکا وەکو بەڵێ پەرلەمانتاران. زۆر سوپاس. ئەگەر بێینە سەر تێڕوانینی سەرکردەکان بۆ کاری پەرلەمانی، ئێستا ئەو سەرکردانەی کە پێشتر پڕۆژەیان هەبوو لە چوار حیزبەکە، هەمان تێڕوانینیان ماوە بۆ مەسەلەی سیستەمی پەرلەمانی؟ خۆی لە ڕاستیا بە دڵنیاییەوە ئێمە پشتگیری سیستەمێکی پەرلەمانی ئەکەین، و زۆر گرنگە سەرکردەکانی کورد ئیقرار بکەن کە ئەبێ پەرلەمان مەرجەع بێ و ئەگەر ئەو بەڕێزانەی کە ڕازی نین بە ئیرادەیەکی پەرلەمانی حەقە خۆیان ئامادە بکەن خولی داهاتوو خۆیان بخەنە بەردەم مەحەکی خەڵکی کوردستان و بچنە پەرلەمان چونکە پەرلەمان گەورەترینە و بەڕێزترینە و شایستەترینە کە ڕێزی لێ بگرێت چونکە هەموو ئیرادە و هەموو دەنگەکانی خەڵکی کوردستان کۆکاتەوە بڕوات هەبێ بە نەسی سەریح مام جەلال لە کۆبوونەوە بە ئێمەی وتووە لە حەیاتی خۆما حەزم کردووە نوێنەری خەڵکەکەی خۆم بم واتە من بە نەس وشەی مەندوبی بەکارهێناوە بۆیە من پێم خۆشە کاتێک کە کەسێکیش لە حکوومەت بێ کەسایەتێکی وەکو دکتۆر بەرهەم ساڵح کە لە حکوومەت بوو لە کابینەی شەشەمی هەرێمی کوردستان کە بەشێک لە لایەنەکانی کە لە خولی پێشوو ئۆپۆسیۆن بوون لە مانگێکا 25 ڕۆژ مووچە ئەدرا هەڵایەکی گەورەیان لەسەر کرد بەڵام هەر ڕێزی بۆ ئیرادەی پەرلەمان هەبوو مەسەلەی نەوت و عەقدەکانی نەوتی ئەهێنایە پەرلەمان هەموو پرسەکانی ئەهێنایە پەرلەمان بۆیە هیچ حکوومەت و سەرۆک حکوومەتێکی موئەسەیەکی حکومی سەرکەوتوو نابێ بەبێ پەرلەمانێکی بەهێز بەبێ پشتیوانی پەرلەمان و من تەقدیریشم هەیە بۆ نمونە مامۆستا عەلی باپیر و کۆمەڵی ئیسلامی کە ئەو کات کۆمەڵی ئیسلامی نەبوو کە پەرلەمان دامەزرا تێڕوانینێکی تری هەبوو بۆ بوونی پەرلەمان و موئەسەی پەرلەمان و جەدەلێکی لەسەر مەسەلەی شەرع و غەیری شەرع هێنایە کایەوە بەڵام دەبینین لە دوای ساڵانێکی تر مامۆستا عەلی باپیر وەکو سەرۆکی حزبێکی گرنگ لە کوردستاندا دەبێتە ئەندامی پەرلەمان لەکوێ ئەچێتە بەغاش دەوامەکە لە ڕاستیدا ئێمە پێویستمان بەم شێوازە لە گۆڕینی عەقڵێت هەیە کە ئیقرار بکا کە سەرکردەی حزبی ئەبێ لە پەرلەمان بی. ئەگەر سەرکردەی حزبی نایبەیتەوە و ئۆپۆزسیۆنە بی، ببەرە ڕەئیسی فراکسیۆنی حزبەکەت وەکو هەر مۆدێلێکی تری دیموکراسی لە دنیادا هەیە. ئێستە لە بەغدا بەراورد بکە. بەشێکی زۆر لە کارەکتەرە بەهێزەکانی ئەحزابی عێراقی یان لە پەرلەمانەوە هاتوون چوونەتە حکومەت یان لە پەرلەمانن. لەبەر ئەوە پێویستەکا ئەم مۆدێلە جارێکی جارێکی تر من تەئکید دەکەمەوە کێشەکانی ئێمە کێشەی شەخسی نین و ناشبێ بۆ ئاراستەیە بێ یانی موشکیلەی ئێمە لە کوردستانا ئاشتی هەورامی نییە ئەوەندەی کێشەکە عەقڵیەتی حوکمڕانییە لە ناو حزب و باش حکوومەتی کردووەتە سپاس دەکەم دوکانێک بۆ بەرژەوەندیە سپاس دەکەم تایبەتیەکانی خۆی. مامۆستا گەر بگەیمەوە لای بەڕێزت زۆر جار پرسیار ئەوە کرێ کە ئێستا سوودی کاراکردنەوەی پەرلەمان چی یاخود ئەگەر پەرلەمان کارابایە چۆن مامەڵە لەگەڵ خواستەکانی خەڵک لە قەیرانی دارایی لەگەڵ ئەم حکومەتەی ئێستا دەکرد؟ خۆی دەبێ واقعێکێ کە بیزانین ئایا ئەو حکوومەتە تا چەند گوێبیستی داواکاریەکانی خەڵک و جەماوەر دەبێت لە ڕێی پەرلەمانەوە چونکە یەکێک لە کارەکانی پەرلەمان وەکو برای بەڕێزم ئاگادارە بەدواداچوونی شوکارەکانی حکومەتە، لێپرسینەوەی حکومەتە و ئەو حکومەتە ئێمە لە ڕابردووشدا ئەتوانم بڵێم لە ڕێی پرسیارەوە بێتن لە ڕێی بانگێشتکردنی وەزیرەکان بێتن چاودێرێکی باش بوو بەسەر ئەو حکومەتەدا بەڵام. ئەو حکومەتە کە ئێستانەکە لە ژێر هەموو چاودێریەک خۆی بردۆتە دەرەوە و تاک لایەنانە ئیش و کارەکانی خۆی دەکاتن، قەناعەتم وایە کاراکردنەوەی پەڕلەمان کاتێکی ئەوەندەمان نەماوە کە بتوانێتن ڕۆڵێکی ئیجابی هەبێتن لە چاککردنی ئەو قەیرانانە، چونکە ئەو قەیرانانە پەڕلەمان دروستی نەکردوون و حکومەتێک دروستی کردوون کە ئەو حکومەتە هیچ ئومێدێکی پێوە نابیندرێتن کە هەنگاو باوێتن بەرەو چاکسازی چونکە گە قەیران هەبوو ئەو قەیرانە ئەگەر ئەو لایەنەی کە قەیرانی دروست کردویان قەیرانی لەسەر دروست کراوە ئەگەر نیەتی چاکسازی هەبێتن دەست بۆ هاوکاری کردنی هەموو لایەک درێژ دەکاتن یعنی داوا دەکات کە خەڵک هاوکاری بکاتن بە تایبەتیش پەرلەمانی کوردستان لەبەرەوە قەنەعاتم وایە پەڕلەمان هاوکارێکی باش بوو لە ڕابردوو بۆ حکومەت و حکومەت دەیتوانی سوود و قازانجێکی باش لەو پەڕلەمانە ببینێ لەو بوارەی وەکە هۆکارێک بێ بۆ دەرکردنی کۆمەڵە قانون و یاسایەکی باش بۆ دروستکردنی بارسوچیەک بۆ خەڵک و جەماوەر حتا دەستکاریکردنی بودجەی خەڵک ئێمە لە لای لەگەڵ فراکسیۆنەکان بەرنامەمان بوو کە دەستکاری مووچە پلە باڵا پلە باڵاکان بکەین و ئەوانەی کە بە نایاسایی خانەنشین کراون بۆی کە تەوازنێک دروستکەین لە نێوان مووچەخۆرەکانی هەرێمی کوردستاندا بەڵام کاتێک کە ئەو حکومەتە و ئیرادەی نەبێتن و حکومەت بۆ خۆی شکستی هێناوە فەشەلی هێناوە و حکومەتێکە تەماشا دەکەین دانیشتنەکانی ناکرێن یان کە بشکرێن زۆر بە سستی دەکرێن لەبەرەوە قەناعەتم وانییە کە هیچ گۆڕانکارییەک دروست بێتن بە کارابوونەوەی پەرلەمانی بەڵێ زۆر کوردستانیش. سوپاس زۆر سوپاس کاک سەرەر یەک دەقەمان ماوە زۆر بە کورتی سەبارەت بەوەی کە واز نەکەی جۆرێک بێ ئەمەل هەیە لە سەرکردەکان بۆ نمونە نەوشیروان مستەفا باس لەوەی کە خەباتی پەرلەمانی لە تاقیکردنەوەیەکی سەختدا پێشتریش بەڕێز سەردانی سەردانت کرد لە لەندەن یعنی بێ ئومێدیەک هەیە سەبارەت بە بێ ئومێد بوون لە کاری پەرلەمانی؟ بەڵێ خۆ نیگەرانیەکی گەورە هەیە لەسەر ئەو دۆخەی هاتۆتە پێشەوە، ئەم دۆخە دەرخەری پاشەکشەیەکی گەورەیە لە عەمەلیەی سیاسی. من ڕێزی گەورەم بۆ مامۆستا مەلا مەروان هەیە، لەگەڵ ئەوەم ئێمە هێشتا فشار بکەین بۆ کاراکردنەوەی پەرلەمان و دەبێ پەرلەمان ئەگەر پێنج مانگیشی مابێ کارا بکرێتەوە و بچینەوە سەرکاری خۆمان لەوێ ئاڵوگۆڕێکی تر و قۆناغێکی تر دەست پێ بکرێ لە قازانجی خەڵک نەک لەسەر جارێکی تر پشک پشکێنە و دابەشکردنەوەی دەسەڵات ئایا سەرۆکی پەرلەمان ئەگۆڕدرێ یان ناگۆڕێ ئەگەر ئەگۆڕدرێ بۆ کێ ئەبێ سەرۆکی حکوومەت بۆ کێ ئەبێ لەسەر ئەساسی سیستەم لەسەر ئەساسی دەستور لەسەر ئەساسی چاکسازیەکی حەقیقی و بە مەلموسی ئێمە بتوانین پەرلەمان زۆر بە کارا کورتی بکەینەوە. لەو دیدارەی کە لە نێوان تۆ و نەوشیروان مستەفا بوو چۆن باسی کاراکردنەوەی پەرلەمان کرا لە لەندەن؟ لە ڕاستیا زۆر بە من کورتی. بە تەقدیرەوە لە ڕووی کۆمەڵایەتیەوە سەردانی کاک نەوشیروانم کرد شکر سیحەتی باش بوو و ئەو خۆی دوێنێ لە کۆبوونەوەی خۆیان لەگەڵ ئەنجومەنی بزوتنەوەی گۆڕان تێڕوانینەکانی خۆیان لەسەر بارودۆخەکە ڕوون کردووەتەوە. بەڵێ زۆر باشە دوا پرسیارم زۆر بە کورتی سەبارەت بە فشاری ئەمریکا بۆچی فشارەکانی ئەمریکا ئەوانە بە ئاراستەیەک نییە زوو پەرلەمان کارا بکرێتەوە تەنها ڕەچاوی باری ئابووری دەکەن لە کوردستان؟ بەرژەوەندیان هەیە ئەمریکا ڕەچاوی ئابووری و ئەمنییەکەن نەک پرسە دیموکراسی و قانونیەکە کە ئەمە یەکێکە لە گرفتە گەورەکان ئێمە لەگەڵ کۆمەڵگەی نێودەوڵەتی. بەڵێ زۆر سوپاس بۆ هەریەک لە بەڕێزان سالار مەحمود ئەندامی پەرلەمانی کوردستان و سەرکردایەتی ناوەندی بڕیاری یەکێتی نیشتیمانی لە کەرەستۆی سەرەکی لەگەڵ ماوەروها مامۆستا مەروان گەڵاڵی سەرۆکی فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی کە بەڕێزیان لە سۆرانەوە لەگەڵ مام سوپاس بۆ بینەرانی بەڕێز سوپاس بۆ هاوکارانم خواتان لەگەڵ.